بسم اللە الرحمن الرحیم الحمد للە والصلاة والسلام علی رسول اللە صلی اللە تعالی علیه وسلم. دەرسی دووەممان بریتیە لە دەرسی ئەذکاری ئیمامی نەوەوی کە یەکە لە کتێبە زۆر نایابەکان. ئێمە نوێژ و ذیکرەکانی ناو نوێژ و ئەوانەمان هەموو تەواو کردووە، گەشتوێتە پاش نوێژ. دەرسی پێشوو عەرزم کردن کە ئێمە باسی ذیکرەکانی دوای نوێژەکەین، ئیمام بەوە دەستی پێکرد چەند فەرمایشتێکی هێنا کە ذیکر بە دەنگی بەرز دوای نوێژەکان سوننەتە بخوێنرێ. ئەوە بوو کە فەرمووی ان رفع الصوت، ابن عباس فەرمووی ان رفع الصوت بالذکر حين ينصرف الناس من المکتوبە كان على عهد رسول الله صلی الله تعالی علیه وسلم، دەنگ بەرزکردنەوە بە ذیکرەکان لە دوای نوێژەکان لە عەهدی پێغەمبەری خوای صلی الله علیه و آله وسلم هەبوو. ئەمڕۆ ئەچینە خزمەت کۆمەڵێ فەرمایشت کە بە غەیر موباشیر هەر باسی دەنگ بەرزی ئەکا و زیکرەکانیش باس ئەکەن. ئەفەرمێ لە سەحیحی موسلیما هاتووە ثەوبان بۆمان ئەگێڕێتەوە ئەفەرمێ پێغەمبەر گیان صلی اللە علیه و آله وسلم کە لە نوێژ لێ ئەبۆوە ئەیفەرموو اذا انصرف من صلاتی استغفر ثلاثا، سێ جار ئەیفەرموو استغفر اللە استغفر اللە استغفر اللە. تەبعەن ئەمە غەیر موباشیر باسی ئەوە کە کە بە دەنگی بەرز بوو ئەگەر نا گوێی لێ نەئەبوو. ثەوبان مادام گوێی لێ بووە پێغەمبەر گیان فەرموویەتی سێ جار استغفر اللە، کەوابوو سوننەتە بە دەنگی بەرز ذیکرەکان بخوێنە نەک بە دەنگی سووک. ئینجا دوایی ئەی فەرموو وقال اللهم انت السلام ومنک السلام تبارکت یا ذا الجلال والاکرام، خوایە سەلام و ئاشتی تۆ خۆت سەلام و ئاشتیت، سەلام و ئاشتی لە تۆوەیە، خوایە گیان پاک و بێگەردی بۆ تۆ، تۆ خاوەن جەلال و ئیکرامی یا ئیلاهی. لە ڕیوایەتێکا هاتووە ئەفەرموێ پرسیار نەکرد استغفار چۆن بوو، استغفر ثلاثە چۆن بوو، ئەی فەرموو استغفر اللە استغفر اللە استغفر اللە سێ جار. لە ڕیوایەتێکی ترا لە صحیحی بخاری و مسلم هاتووە مغیرەی کوڕی شعبە بۆمان ئەگێڕێتەوە پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم کان اذا فرغ من الصلاة وسلم، کە لە نوێژ لێ ئەبوو و سەلامی ئەدایەوە ئەی فەرموو لا اله الا الله وحده لا شريك له. طبعا بە دەنگی بەرز نەبووە ئەم هەواڵە نەیتوانی بۆمان بگێڕێتەوە. ئەی فەرموو لا اله الا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير. ئەم زیکرە زیکرێکی زۆر گەورەیە ئینسان بە دڵ بیخوێنێ. خوایە گیان هیچ پەروەردگارێک نییە، هیچ پەرستشێک نییە، پەرستراوێک نییە ئیلا تۆ نەبی یا ئیلاهی، هیچ شەریکێکت نییە، هەرچی موڵکە هی تۆیە، هەرچی سوپاسە هی تۆیە، وهو علی کل شیء قدیر، هەرچی تۆ دەسەڵاتت بەسەر هەموو شتێکا هەیە، خوا دەسەڵاتدارە بەسەر هەموو شتێکا. اللهم لا مانع لما اعطیت، خوایە بەخوا تۆ قەرار دا شتێ بەی بە کەسێ کەس ناتوانێ مەنعی کە ئیلا ئەیدەیتێ، ولا معطی لما منعت، تۆش کە ویستت مەنعی شتێ بکەی هەموو دنیا کۆ بێتەوە ناتوانن ئەو شتە ببەخشنە کەسێک. ولا ينفع ذا الجد منك الجد، ئەو کەسەی کە توانادار و دەسەڵاتدار و دەوڵەمەندە هیچ نەفعی نییە دەوڵەمەندەکەی لای تۆ، هیچ بە دەوڵەمەندەکەی نزیک نابێتەوە لە تۆ، بەڵکو بە عیبادەت و تاعەت ئینسان نزیکە بێتەوە لە خوا جل جلالە. پێغەمبەر گیان صلی اللە علیه و آله وسلم لەم ڕیوایەتەیە مغیرە بۆمان ئەگێڕێتەوە کە ئەبەم شێوازەی ئەوت. لە صحیح مسلمە عبداللە کوڕی زوبێر بۆمان ئەگێڕێتەوە أنه كان يقول في دبر كل صلاة حين يسلم، كات السلام أيوة لهم نوێژەکانا ئەیوت لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير. دوای ئەوە ئەیفەرموو لا حول ولا قوة إلا بالله لا إله إلا الله ولا نعبد إلا إياه، هیچ کەس ناپەرستین ئیلا ئەو نەبێ، له النعمة وله الفضل، هەرچی نعمەتە هی ئەوە، هەرچی فەضل و گەورەیە هی ئەوەیە هی ئەوە، وله الثناء الحسن، هەرچی سەنای جوانە لەسەر زەویە هەمووی هی ئەوە، لا إله إلا الله مخلصین له الدین ولو كره الكافرون، هیچ پەرستراوێک نیە ئیلا ئەو نەبێ، هەموومان بە ئیخلاسەوە، باشە کولی دین ئیخلاس لە دینە هەر هەمووی هی خوایە، ولو كره الكافرون، با کافرانیش پێیان ناخۆش بێ. ابن زبير ئەیفەرموو كان رسول الله صلى الله عليه وآله وسلم يهلل بهن، سەری ئەو ڕیوایەتەکەن، يهلل بهن دبر كل صلاة، يهلل بهن يعني بە دەنگی بەرز تهلیلە لا اله الا الله پێ ئەکرد بە دەنگی بەرز ئەیوتنەوە. ئەگەر سەیری تە شوڕاحی حەدیث کەی یهلل یعنی یرفع صوته بها، بە دەنگی بەرز ئەمەی ئەوت، ئەی لا اله الا الله وحده لا شريك له له الملك هەتا کۆتایی. ڕیوایەتێکی تر کۆتا ڕیوایەت کە ئەچمە خزمەتی ئەفەرمێ لە صحیح بخاری مسلمە ئەبو هورەیرە بۆمان ئەگێڕێتەوە ئەفەرمێ فقراء مهاجرین هاتنە لای پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم وتیان ذهب اهل الدثور بالاجور دەوڵەمەنەکان هەرچی ئەجرە بردیان هەرچی دەرەجاتی عولایە ذهب اهل الدثور بالدرجات العلا هەرچی دەرەجەی بەرزە لە بەهەشتا بردیان والنعیم المقیم بەهەشتیان برد. کورە نوێژ وەکو ئێمە ئەکەن ڕۆژوو وەکو ئێمە ئەگرن ئێ وەڵاهی فەزڵیان هەیە ماڵەکەشیان ئەبەخشن حەجی پێ ئەکەن عومرەی پێ ئەکەن جیهادی پێ ڕێکەخەن سەدەقەی پێ ئەکەن. پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم فەرمووی الا اعلمکم شیئا تدرکون به من سبقکم وتسبقون به من بعدکم. کورە شتێکتان پێ بڵێم بە فەقیرەکانی فەرموو شتێکتان پێ بڵێم پێش ئەوانە هەمووی ئەدەنەوە. ئەوەی کە پێشتان کەوتوە پێشی ئەکەون ئەوەشی کە لە دواتانەوە فریاتان ناکەوێ ولا يكون أحد أفضل منكم إلا من صنع مثل ما صنعتم. بەخوا هیچ کەسێ بە ئەندازی ئێوە پلەی بەرز نییە ئیلا مەگەر کەسێ وەکو ئێوە بکا. ئەوان وتیان قالوا بلى يا رسول الله صلى الله عليه وآله وسلم. ئەرە والله ئی پێغەمبەر گیان صلى الله عليه وآله وسلم پێمان بڵێ. فەرمووی تسبحون وتحمدون وتکبرون خلف کل صلاة ثلاثا وثلاثین لە دوای نوێژەکان 33 جار بڵێ سبحان الله 33 جار بڵێ الحمدلله 33 جار بڵێ الله اکبر. چەند ئاسان زۆری نەمان الحمدلله ئەیکەین. ئەم ذکرە ئەزانی چەند گەورەتەکە کەس پێشی تۆ ناکەوێ. لە ڕوایەتێکی ترە ئەفەرمێ کە پرسیاریان لێ کرد کەیفە چۆن چۆن بڵێن چۆن 33 جار تەسبیحی کەین چۆن 33 جار حەمدی بکەین فەرمووی بڵێن سبحان الله الحمد لله الله اکبر. 33 جار 33 جار ئەمانە بڵێن. طبعا ڕیوایەتمان زۆر زۆرە هەندێک ڕیوایەت ئەفەرمێ ئەتوانی ئەم 33 33 هەمووی بڵێ سبحان الله الحمد لله الله اکبر هەموو جارێ سبحان الله والحمد لله والله اکبر. هەتا 33 جارەکە و تەواو بێ. هەندێکیان بەجیا سبحان الله سبحان الله سبحان الله الحمد لله الحمد لله الحمد لله 33 جارەکە ئەڵێ. هەموو ڕیوایەتی زۆر زۆر لەسەرە. هەندێک لە ڕیوایەتەکان وردە وردە لە دەرسەکانی ترا باسەکەین. داوامە لە زاتی پاکی پەروەردگار ئەم چەند کەلیماتەمان لێ قبوڵ کە ئەم کتێبە جوانە بکاتە ڕۆشنایی ئەم ژیانەمان بیکاتە ڕووناکی ناو گۆڕمان بیکاتە شەفاعەتکاری ڕۆژی مەحشەرمان. خوای گیان ئێمە لەم دەرسە لە خزمەت زمان و وشەی پێغەمبەری خوایە صلی اللە علیه و آله و سلم ئەبین تو گەورەی خۆت ئەمە بکەرە ڕۆشنایەکی زۆر گەورە دڵی ماندوومانی پێ ڕۆشن کەرەوە ئیمان لە دڵمانا زیاد کە و دامەزرێنە. آمین آمین والحمد لله رب العالمین.